پایتەختی ڕۆشنبیری بەهۆی کێشە و ململانیەوە لە ڕووی خزمەتکردنەوە بێناس کەوتووە. نەک هەرناوەندی سلێمانی، بەڵکو ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕینیشی گرتووەتەوە. ئەوە تا 5 ساڵە داهاتی ئەم پارێزگایە نادیارە و ئاشکرا ناکرێت. ئەو پارانەشی وەک دیاری لە حکومەتەوە جگەلە بودجە پێدەدرێت ئاشکرا ناکرێن. دیاریش نییە چۆن خەرچ کراون. ئەنجومەنی پارێزگا کە ڕۆڵی چاودێری و بەدەواداچوونی هەیە سەبارەت بە ئاشکراکردنی داهاتەکانی سنوورەکە دەڵێت هیچ لایەنێک وەڵامی نووسراوەکانیان ناداتەوە و ئاگایان لە یەک دینار داهاتی پارێزگاکە نیە. لە کاتێکدا 6 جار بە نووسراوی فەرمی داوایان لە پارێزگای سلێمانی ئیدارەی ڕاپەڕین و گەرمیان بەڕەوبەری دەروازە سنوورەکان کردووە کۆی داهاتەکانیان بۆ بنێرن، بەڵام هیچ وەڵامێکیان وەرنەگرتووەتەوە. ئەو بەڕێزەی کە ئێستا پارێزگاری سلێمانی ئێمە چاوەڕێی ئەومان لێکرد لە بەرەوەی خۆی ئەندامی ئەنجومەن بوو، لە بەرەوەی خۆی کە سەرۆکی ئەنجومەنی پارێزگار بوو، زیاتر متەعاون بێ لەگەڵ ژنەکەی ئێمە و هاوکاریمان بکات و ئەو داهاتەش بێتەوە لە ناو ئەنجومەن تەسویدی لەسەر بکرێت کە لەسەر چی پرۆژەیەکە خەرجەکرێت، بەڵام بەداخەوە ئەوش پابەندە بوو بە یاسایی کە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی لە 2014ەوە یەک کەڕەت ئێمە لەسەر ئەوە دانیشتین. ئەوش ژنەکەی پێشووتر بوو کە من تێیدا ئەندام نەبووم، دانیشتن کرا لەسەرەوە، بەڵام بەداخەوەکو تەسوید نەهاتە ناو ئەنجومەنی پارێزگا و تەسویدی لەسەر بکرێت. وا دیار بوو هەمیشە لایەنێکی سیاسی هەبوو ڕێگریان لەمە ئەکرد. ئەنجومەنی پارێزگای سلێمانی بە پێویستێکی گرنگی ئەم قۆناخەی دەزانن کە کۆی داهاتەکان کۆ بکرێنەوە و تەنیا لای وەزارەتی دارایی بێت بۆ ئەوەی بتوانرێت داهاتەکە بۆ خزمەتی سنوورەکە سوودی لێوەر بگیرێت و بوژانەوە و پێشکەوتن لە سلێمانی بەدی بکرێت. چالاکان و ڕێکخراوەکانی مەدەنیش هاتوونەتە دەنگ و دەڵێن ئەگەر بە ڕێگە یاسایەکان داهات ئاشکرا نەکرێت لە سلێمانی، پێویستە لە دژی ئەوانەی دەیشارنەوە شەقام بجوڵێنرێت. دەبێت پێداچوونەوە هەم بە یاساکە ناکرێت، هەم سیستەمی بانقی ڕێکخرێتەوە، هەمیش ئەنجومەنی پارێزگا و پارێزگا تەنسیقێکی وایە هەبێت کە پلانێکی ساڵانە یا دوو ساڵانە هەبێت بۆ بەکارهێنانی ئەو داهاتی کە دەستیان دەکەوێت. ئەگەر ئەمە نەکرێت، خەڵکی کوردستان ڕابردوشدا ئەمەیان کرد و فشاریشیان دروست کرد خراوەکانی کۆمەڵگەی مەدەنی بەوەی کە فشار بکەن کە ئەو داهاتەی کە دێتە دەست لە پارێزگای سلێمانی بۆ داهاتەکەی بۆ سنووری پارێزگاکە بێت لە پارێزگاکە خەرج بێتەوە. لە سنووری پارێزگای سلێمانی و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین دەروازەی سنووری باشماغ، پەروێزخان، پشتە، شوشمێ، سەیرانبەر و کێڵێ هەن. هەریەک لە باشماغ و پەروێزخانیش نێودەوڵەتین کە داهاتی ڕۆژانەی تەنیا پەروێزخان 230 ملیۆن دینارە لە ڕۆژێکدا کە مانگانە دەکاتە نزیکەی 6 ملیار دینار. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.